هەر بە بۆ بنێەوە حەزەکەم داخوااستخان زیاتر بناسێنم خێزانی هونارمەد نیهات هەرکیە کە لێرە سلااو ڕۆز و خۆشەویستیمان بۆی هەیە کەسێکە لەو هونەرمەدانەی کە بە کۆمەڵە کاری جوان کاری کردوە پێما بێ گۆرانی کە زۆر چۆنە و خەڵکۆ دێوەرەر حەزت لەو گۆرانیە ێ بەخوا خۆشتێک هەر لەەوە فێر بوویوە یەکێک لەو گۆرانەی کە زیاتر خەڵک جوێ لێگر بوو هەڵەتە و نەرمەندێکی خۆشویست و دیارە ئەو گۆرانێ بوو کە چۆن ناو خەڵکەوە دێوەرەر دێوەرەر دەی بیڵێ دەی خۆم گۆرانی مێردی خۆتە نە هەر بە شارەکەی پێمان بڵێ بەڵام نۆکو غەڵەتێکم دوای نیا تەلەفۆنی گاڵە کاکە و بووە لەو گۆرانێکرد زۆر بە خێر بێیست لاو ڕێز و خۆشەویستمان بۆ هاوسەرت ئێستا چانسیەوەت هەیەکە چرخەکە بسوڕێنی تو ناوی تێکستی ناوی نییە تێکستی گۆرانێکی کوردیە زاید لە مایانە ئابێتر حەقی خۆتا گەر بیزانی خوا ئینشاڵا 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 فەرموو